شاندی هەرێمی کوردستان لە شانشینی ئوردن پەرا بە پەیوەندیە بازرگانیەکانی نێوان هەرێمی کوردستان و ئوردن دەدەن. لە دووەم ڕۆژی سەردانەکەیاندا چەند وەزارەتێک و ژوورە بازرگانیەکانی عەمانیان بەسەر کردەوە. لەسەر ڕاستپاردەی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانیش بە فەرمی وەبەرهێنەرانی ئوردن بۆ وەبەرهێنان بانگێشتی هەرێمی کوردستان کران. بمال کلیرین لسر فرمانی برس سروش حکومت هریمی کردستان که مسرور برسانی لیرین داو یعنی کوبنو و گفتگو من هی لگل پنس وزارتی حکومتی اردنی لچارچی او گفتگو یعنی که کردو من لگل کرتی تایبتی اردنیش کار من لسر او کردو که بناوی برس سروش حکومت و داو نامه کی رسمی من پیشکش کردون که بین بو هریمی کردستان هم او پنس وزارت بین سردانی هریمی کردستان کن هم جوری بازرگانی اردنیش بین سردانی کردستان بکن لو چارچوه لجر سرپرشتیاری و لجر چاودیری برایس مسئول بارزانی بیر من لو کردوتو که کنگره کی بز یعنی بابلین تیجاری مشترک للهان هر دوله انجام بدری ام بانگیشتا که بو یکم جارا لم شوه دکریت بو جگه خوشحالی بازرگانان و هبرهنرانی اردن به هنگاوی که گرنگی دادنین باو پیهی اوان ازمونه کی زیادریان لو برهنان دا هیا. تواصل مستمر بین و بین الاخوان في القطاع الخاص بالاقليم. پیوندی من لگل برهن من لکرتی تایبتی هریمی کردستان بردواما. دیداره که امرو در انجامی کاری هاو بشمانا. پروشی برپرسانی حکومتی هریمی کردستان و برپرسانی اردنی ام پیوندیانی پتوتر کردوا. با همو توانه کشمانوا کار با پرپیدانی پیوندی بازرگانی کن من لهمو وارکان داده کهیم. بۆ یەکەم جاریش وەبەرهێنەران و بازرگانانی ئوردن بانگێشتی ئەو کۆنفرانسە ئابوریە گەورەیە کران کە لە هەولێر لە مانگی نیسانی ساڵی ئایندە ساز دەکرێت. دەستەی وەبەرهێنەرانی هەرێمی کوردستان لە چوارچێوەی کۆربەندەکەدا یادداشتێکی لێکتێگەیشتنی بۆ دامەزراندنی ئەنجومەنێک بۆ کاری هاوبەش واژۆ کرد. ئەنجومەنەکە لە نێوان یەکێتی وەبەرهێنەرانی کوردستان و کۆمەڵی وەبەرهێنەرانی ئوردوندا دەبێت. ئارام بەختیار، کوردستان 24 عەمان.